خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوامین تەوەرێکی تری ئەمڕۆی پرۆگرامەکەمان تەوەرێکی تەندروستیە و توانین بڵێین پەیوەستە بە منداڵەوە باسی ئەو خواردنانە ئەکەین کە ویستە منداڵ ئەو خواردنانە بخوا کە بەسوودە و هەندێک خواردنەکانیش نامۆن کە چۆن ئاشنای بکەی بە منداڵ و چۆن بتوانین ژەمەکان بۆ منداڵ رێک بخەین و چۆن بتوانین بە شێوازێ دوور بکەوینەوە لە خواردنە خێراکان کە ئێستا بەداخەوە بۆتە خواردنی سەرەکی زۆربەی مناڵەکان ئایا ئەمە مناڵەکە خۆی داوای ئەکات یاخود دایک و باوکەکە ئەمەی بۆ خەنە بەردەست لەبەرئەوەی کە خۆی ماندوو نەبێ با بەم شێوەیەش تۆزێ گفتوگۆ بکەین لەسەر بابەتەکە یاخود زۆر جار ئێمە هەتا مناڵەکەمان نەخۆش نەکەوێت هەتا پزیشک نەیبینێ نازانین کە چیمان ناوەتێ و وە چۆن ژەممان بۆ ڕێکخستووە ڕێگا دروستەکە کامەیە؟ ئەمڕۆ کۆمەڵێک گفتوگۆکەین لەسەر ئەم بابەتە و چەند پرسێکی تریش ئێوە توانن ڕاستەخۆ لە page ی کورساتەوە کە بە live لەگەڵ ئێوەیە ئەتوانن هەر پرسیارێکتان هەبوو بۆ ئێمەی بنێرن ئاڕاستەی پزیشکە بەڕێزەکەمانەکەین کە ئەویش زۆر بەڕێز دکتۆر نیگا شەفیقە پسپۆری نەخۆشیەکانی منداڵان و گەشە و خێرایی منداڵ گەشەی خۆرایی خۆراکی منداڵ کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ میوانە. دکتۆرە زۆر بەخێر بێی بەیانی باش. سڵاو لێبێ دکتۆر بەیانی باش بەخێراتیت. بەیانی ئێوە بینەرانیش باش سپاس زۆر سپاس. باسی خواردن ئەکەین بۆ منداڵ تا چەند گرنگە منداڵ کاڵی منداڵ یانی گەشە خواردنیش بەشێکە لەو گەشەیە چەند گرنگە خواردنی تەندروست بەین بە مناڵ وە ئەو خواردنانە چین؟ بەڵێ خواردن ئەتوان بڵێم کاریگەری هەیە لە لەسەر هەموو لایەنەکانی تەندروستی مناڵ و تەندروستی گەورەش بە گشتی چکە وتێکی زۆر بەناوبانگی ئەڵێ تۆ ئەوەی کە ئەیخۆیت کەواتە کاتێک کە خواردنەکە تەندروست بێ لاشە تەندروست دەبێت بیرکردنەوە تەندروست دەبێت نەخۆش نابی ئەتوان بڵێم لەسەر هەموو سیستەمەکانی جەستە کاریگەریەکی ڕاستەوخۆی هەیە لەبەرەوە زۆر زۆر گرنگە مناڵان قسێکی زۆر جوانە کرد ئەوەیە کە تا نەخۆش نەبێ ئێمە نایبینە لای پزیشک کە کاریگەریەکەی ڕەنگە بە شێوەیەکی درێژخایەن دەرکەوێ و دەرەنجامێکی زۆر خراپی هەبوو ئنجا ئێمە هەستی پێکەین و ئەگەڕێینەوە لەبەرئەوە زۆر گرنگە دایک و باوکان ڕێنمایی و چۆن ئەڵێی بەرچاوڕوونی تەواو وەرگرن لە ڕۆژەکانی سەرەتای تەمەنی مناڵەوە بۆی مناڵەکەیان نەخۆش نەبێ ئەنجا بچنە لای دکتۆر بە شێوەیەکی تەندروست خواردنی بەنێ بۆی گەشەی باش بێ بیرکردنەوەی باش بێ مناڵێکی زیرەک و چالاک و active بێ لە زۆر باشە دکتۆر باسی ئەوە کەڵی بە شێوەیەکی تەندروست خواردنی بێنێ ئەم شێوە تەندروستە مەبەستە لێی چیە و لە کەیەکیشەوە دەست بکرێت بە پێدانی خواردن بە تایبەت باسی بکەین کە سەرەتایی تر دەست بە خواردن ئەکرێ بە مناڵ چ تەمەنێک گونجاوە بۆ ئەوەی کە تۆ بە شێوازێکی تەندروست ئەم خۆراکە ببەخشیت بۆ مناڵە. بەڵێ ڕۆشنبیری خۆراکی هەقە دایک و باوک هەر پێش ئەوەی مناڵەکەیان بێ یانی لەو کاتەوەی کە پلان ئەکەن کە مناڵیان بێ هەقە ڕۆشنبیرێکی تەواوی خۆراکیان هەبێت چونکە هەر شێوەی شیر پێدانەکە گرنگە تۆ چەنێ شیرەیتێ کەی شیرەیتێ لە سەرەتاکەوە چەنی پێویستە دوایی چۆن وردە وردە ماوەکان دوورەکەیتەوە بڕەکە زیاکەی ئەمانە هەمووی گرنگە تا ئەوەی لە چوار بۆ شەش مانگی ئێمە دەست دەکەین بە خۆراکی تەواوکەرەوەی کە ئیتر وردە وردە شۆربا و شتی بۆ کرێ و لە ساڵی تر خواردنی سەر سفرا درێ بە مناڵ و دوای ئەوەش چەنێک چەند ژەم بدرێتێ چی بدرێتێ چۆن وای لێ بکەین کە ئەم مناڵە خۆی داوای شتێکی تەندروست کا. بەڵێ. چونکە ئەمانە دڵنیام هەموو دایک و باوکێ مناڵەکەی خۆی خۆشەوێ هەمووی حەزەکا باشترینی پێشکەش کا بەڵام کۆمەڵێ میکانیزم و زانیاری و تەکنیک هەیە کە ئەگەر دایک و باوکەکە بیگرنە بەر ڕەنگە زۆر بە ئاسانتر مناڵەکەیان بە شێوەیەکی تەندروست ڕا و داوای خواردنە تەندروستەکان ئەکا و دوایی کێشەیان بۆ دروست ناکا بەوەی کە کەم خوێنە بێ سەیرەکەی کەم ئاسنە کەم ڤیتامینە لە مەکتەب بڵێن performance ی باش نییە ئەمانە هەمووی دەرەنجامی ئەوەن کە نیزامێکی خواردنی تەندروستی نەبووە. باشە تا چەند گرنگە ئێوەی پزیشکی بەڕێز ڕێنمایی بەن بەو دایکانەی کە لەوانەیە هەندێکیان هۆشیاریان نەبێت لەسەر ئەوەی کە چۆن بتوانن مناڵەکەیان پەروەردەکەن یاخود یەکەم منداڵیان بێت لەناو خێزانەکەیانا چۆن ڕێنمایی خۆراکیان نەیەنێ چونکە پێدانی شیری دایک زۆر زۆر گرنگە هەتا تەمەنێکی گونجاو بەڵام بەداخەوە وابزانم بەڕێزتان باشتر لەبەروی بەرکەوتنتان زیاترە ئەمە تۆزێک کەمتر بۆتەوە ئەمە کاریگەری دروست ناکا لەسەر قۆناغەکانی تری بۆ خواردن و بۆ گەشەی مناڵەکەش؟ زۆر زۆر ڕاستە ئێمە هەموو جارێ ئەڵێین شیری دایک یعنی هەتا چەنێ باسی کەین باشیەکانی تەواو نابێ بەڵام یەکێک لە باشیارە گەورەکانی ئەوەیە کە شیری دایکەکە تایم تامەکەی بە گۆرەی ئەو خواردنەی کە دایکەکە ئەیخوا ئەگۆڕێ ئەمەش وا لە مناڵەکە کا لە تەمەنێکی زۆ یعنی ڕاهاتنی بە تامە جیاوازەکان زیاتر بێ بە تایبەتی ئەگەر دایکێک خۆی خواردنی تەندروست بێ چونکە کاتێک کە شیر یا بە مناڵەکە واکا کە لەگەڵ تامە جیاوازەکانا ڕابێت بێ لە باشیەکانی تری تەبعەن کە لە ڕووی مێشک و دەروون و هەموو ڕۆکانی ترەوە لەگەڵ دایکەکەیا connection ی باشترە بێ یەکێک لەوانە ئەوەیە کە خواردنی بۆ تامی جیاواز و بۆنی جیاواز باشترە بێ لە مستەقبلا چونکە ڕاستە شیری قوتوو زۆر هەوڵدراوە کە باش بکرێ بەڵام هێشتا تەنها شتێکی جێگیرە و هەر ئەو تامەیە بە درێژای ئەم شەش مانگەیا چەنێکە تۆ تەنها ئەو تامە ئەی بە مناڵەکە لە کاتێکا کە تامی شیری دایک ئەگۆڕێ بە پێی ئەو خواردنانەی کە ئەیخوا ئەمە یەکێکە لە باشیەکانی شیری دایک و وەکو وتیشم. چۆنێتی جیاوازی تاقیکردنەوەی خواردن ئێمە ئەڵێین هەر سێ ڕۆژ بۆ هەفتەیەک کە لە چوار مانگیەوە تۆ دەسەکەی بە خواردن تامی جیاواز بدرێ بە مناڵ زۆر بیروڕای هەڵە هەیە لە لەلایەن دایک و باوکانەوە کە نابێ ئەوەی بدرێتێ ئەبێ ئەویان دواخەی بۆ ئەوەنە مانگ بەپێی بۆکەوتنی مناڵەکە دەرکەوتووە کە تۆ توانی هەموو شتێ بەی بە مناڵەکە بەس بە شێوەیەکی زانستی سێ ڕۆژ بۆ هەفتەیەک خواردنی تازەیەی تێ لەگەڵ خواردنەکانی بکە کە پێشتر پێت تاقی کردۆتەوە ئیزافەتەن ئەم خواردنانەی کە بۆ نمونە حەتا دەرکەوتوە جاران ئەیان و هێلکە مەیە بە مناڵ ئەیان و ڕۆن مەیە بە مناڵ ئەمانە ئێستا ڕاستە. دەرکەوتوە بەپێی زانست بالعکس یانی تا زووتر بیەی بە مناڵەکە باشترە بۆی سپێنە و دەرکەوتنی حەساس زەردێنەکە چی ئاسایە دکتۆر؟ هەردووکی ئەتوانی بەی بە مناڵەکە بەڵام وەک وتم بە شێوەیەکی زانستی تۆ لە پێشا بە نیشاستەیەکی قورس دەست پێکەی دوای سێ ڕۆژ بۆ هەفتەیە خواردنی تری تێ ئەیەیتێ لە پێشا زەردێنەکەی بۆ تاقیەکەیتەوە گەر حەساسیەتی نەبوو دوای سپێنەکەی بە بڕێکی کەم و وردە وردە بۆی زیاکەی گەر مناڵەکەیش باسی نیشانەی ڕۆنت کرد دکتۆرە بەڵێ. چۆن ڕۆن بدرێ بە منداڵ؟ ڕۆن ئەتوانی هەر لە چوار بۆ شەش مانگی کە دەسەکەی بە خواردن باشە. ڕۆنیش یەکێک بێ لەو خواردنانە لە ئامادەکردنی شۆربا و شتەکانا بەکاری بێنی بەس بە شەرتێ ڕۆنەکە تەندروست بێ بێگومان ڕۆنی کوردی کەرە زەیتی زەیتون ئەمانە هەمووی ڕۆنی تەندروستن کە بڕێکی باش omega three و سەرچاوە بڵێین fatty acid ەکان پێکهاتەی چەوری تیایە کە بۆ پێکهاتەی مێشکی مناڵ زۆر زۆر زەرورە. چونکە مێشکی مناڵ پەردەی مێشکی مناڵ لە چەوری دروستە بێ کاتێک کە تۆ لە ڕۆن بێ بەشێکی کاتە مناڵەکە ئەتوان بڵێم یعنی مێشکی بە باشی دروست نابێ و شەرت نییە ڕۆن هەر لە ڕۆن خۆیان هەبێت چونکە ئێستا ئێمە ئەڤۆگادۆین بە مناڵ گوێزەین بە مناڵ ئەمانە هەمووی سەرچاوی باشی ڕۆنن fatty acid ن کە بە شێوەیەکی باش بڕێکی باش omega three و سەرچاوە باشە تەندروستەکانی تیایە. باشە دکتۆر لە چ تەمەنێکەوە ئیتر منداڵ بێنیتە سەر سفرە ئەو خواردنانەی کە ئێمەی گەورە بەکارێنین ڕۆژانە لە ژەمە خۆراکیەکانە ئاسایی بێ بدرێت بۆ مناڵە چ لە تەمەنێک تەمەنی گونجاوە؟ ساڵەوە لە تەمەنی ساڵەوە گونجاوە و ئێمە بۆ ئەڵێین فەرترەی چوار بۆ شەش مانگی بۆ ساڵ زۆر زۆر گرنگە گرنگترین شت ئەوەیە دایکەکە تا بتوانێت تامی جیاواز بە مناڵەکە تاقیکاتەوە چونکە ئەمە فەترێکی گەشەی دەروونی و مێشکی مناڵەکەیە دەمارە خانەکانی گەشاکەن تا تۆ تامی جیاوازی بۆ تاقیکەیتەوە شتی زۆرتری بیتە فێری ژینگەی جیاوازی کەی حەتا لە ڕووی texture ەوە یانی ئەمەیان زبرە ئەمە سافە مناڵەکە لەو کاتەیا وردە وردە مێشکی گەشاکا و فێرە بێ کە ئەمانە تامە جیاوازەکان و بۆنە جیاوازەکان تاقیکاتەوە دوایی تا تەمەنی گەورەش موشکیلەی نابێ لەگەڵ خواردنا. دکتۆر پێش تەمەنی ساڵ هەموو جۆرە میوەیەک ئاساییە هەموو مناڵ؟ جۆرە میوەیەک ئاسایە و هەموو جۆرە خواردنێک ئاساییە تەنها خواردنێک نەبێت کە مناڵەکە بۆ نمونە خۆی حەساسیەتێکی قورسی هەبێ بەو خواردنانە زۆر ئەوانە باشە. دواخەین تا تەمەنێک کە بتوانین بیەیتێ. خواردنەوەکان، خواردنەوەی ئاو لە تەمەنی پێش ساڵیا یاخود هەندێ دایک لەگەڵ شیرەکەیا شەربەتیاتێ یاخود ئێستا زۆر چایان ئەیەنێ ئەم بەڵێ. خواردنەوانە تا چەند گرنگن؟ کامیان بەسوودە و کامیان بدرێتێ و کامیانی نەدرێتێ؟ بەڵێ خواردنەوەکان و بەپێی ڕێنمایە عالەمییەکانیش هەتا بەڵێ. WHO، CDC، ڕێکخراوی خواردنی ئەمریکی، ئاو ئێمە تەنها ئەو خواردنەوەی کە زۆر لەگەڵیا بین وەکو پزیشکان ئاو باشترین و تاکە خواردنەوەیە کە زۆر زۆر باش بێ خواردنەوەی تر توانی شیر بەکار بێنە مناڵ ئەتوانێ ماستاو و ماست بەکار بێنێ دۆ بەکار بێنێ ئەمان ئەگینا وەکو ئەوی تر حەتا شەربەت کە ئەڵێ شەربەتی سروشتیە ئێمە ئێمە وەکو پزیشک هیچ ڕێنمایی ناکەین چونکە خوار ساڵ ئەڵێ باش نیە هەر بدرێتێ ڕێگەی بڕی ڕێگە پێدراو تەنها نیو پەرداخە دوایی لە preschool ا بێ بە نیو پەرداخ بۆ پەرداخێک یانی باشتر هەر نەدرێتێ کە هەندێ دایک و باوک هەیە بڕێکی زۆر شەربەت ئەڵێ وەڵا شەربەتی سروشتیە و باشە نا میوەکە خۆی بدرێ بە مناڵەکە زۆر زۆر باشترە چونکە fiber ەکان و کانزا و ڤیتامینەکانی هەمووی تیایە لە کاتێکا کە تۆی گوشی و تەنها شەربەتەکەی تێ تەنها بڕی شەکراوەکەی ئەتوانم بڵێم دراوە بە مناڵەکە و دەرەنجامی لاوەکی تریش هەبێ لەسەری زۆر لەوانەیە تووشی سکچوونی کات بڕێکی زۆر شەکری خوێنی بەرزەکاتەوە hyperactive ەکە ینی زۆر زۆر جوڵە و حەرەکەی زیاترەکە هەروەکو چۆن شەکرێکی تر خراپە ئەمەش هەر وایە. ئەوەشی کە لە خواردنە خێراکان کە ئێمە ئەڵێین خراپە هەر ئەمانەیە یانی بڕێکی زۆر شەکری تیایە و بە شێوەیەکی زۆر سەریع هەڵەمژرێ fiber ی زۆر تیا نیە ئەوەیە کە سەیرەکەی موشکیلەی قەبزی لە مناڵی ئێستایا زۆر زۆرە چونکە fiber ی زۆر زۆر کەم تیایە ڕیشاڵی تیا نیە خواردنە خێراکان بڕێکی زۆر سۆدیۆم و خوێی تیایە کە بۆ سەر گورچیلە و دڵ و کۆئەندامی حەتا هەرس و دڵ و دەروونیشیان خراپە مادەی ڕاهێنکەری یانی additive و ئەوانەی تیا بڵێن زیادکراوی تیا پارێزراو ئەمانەی کە بۆ خواردنەکە تێکەن ئەمانە واکە مناڵەکە پێی مدمن بێ و دەرەنجامی لاوەکی تری هەیە بۆ سەر دڵ و بۆریەکانی خوێنیان ئەمانە هەمووی واکە کە بڵێن خواردنە خێراکان شتێکی زۆر خراپە بۆ مناڵ. باشە دکتۆر ڕەنگە هەندێک خواردن هەبێ زۆر زۆر بەسوود بێ بۆ تەندروستی ئەو منداڵە بەڵام منداڵ بەکاری نەیەنێ حەزی پێی نەبێ نەیخوات بەڵام پێچەوانەی ئەوەش هەندێک خواردن و خواردنەوە هەیە. هیچ سوودێکی تەندروستی نیە بگرە زیانیشیە منداڵ زیاتر حەزی لەوەیە ئێمەی دایک و باوک و بەتایبەتریش دایکان چۆن منداڵ ڕابهێنن لەسەر ئەو خواردنانەی کە سوودی تەندروستی هەیە و بەهای خۆراکی زۆر باشی تێدایە بۆ منداڵان؟ بەڵێ ئەمە شتێکی وەک وتم یانی ئەبێ هەموومان ئیشی لەسەر بکەین ئێمە وەکو پزیشکی مناڵان ئێوە وەکو میدیاکار دایک و باوکان ڕۆشنبیران مامۆستایان خوێندنگەکان ئەمانە ئەبێ هەمووی وای لێ بکەین کە بە سیستەمە ڕوا چونکە خۆت ئەزانی مناڵی ئێستا بە تایبەتی لەو تەمەنەی کە ئەچێتە خوێندنگەوە بڕێکی زۆر کەم کات لەوانەیە لەگەڵ دایک و باوکی سەرف کا یانی هەمووی چواردەوری سەیری تەلەفزیۆنێک کا دیعایەی جبس و نەستەلەیە ئەچێتە مەکتەب ڕەفیق و برادەرەکانی و حانوتەکە پڕیەتی یانی دایمەن تابلێت و ئایپادێکی پێیە کە ئەمانە هەمووی وای لێکا کە قورستر بێ ئێستا بۆ دایک و باوک وا بکا خواردنی تەندروستی بەڵام ئەوەی کە گرنگە یەکەم ئێمە وەکو دایک و باوک خۆمان ڕۆڵ مۆدێلێکی باش بین واتە پێش پێشەنگیکی باش بین بۆ مناڵەکانمان من نەچم مناڵ تەبعەن بوونەوەرێکی زۆر زۆر جوان و ڕاستگۆیە من زۆر جار یەن ئەڵێم با جبس نەخوا ئەڵێ وەڵا دایکم دانیش لەگەڵ ما جبسی خوا یانی نابێت تۆ خۆت وەکو دایکەکە دانیشی جبس بخۆیت و ئیندۆمی بخۆیت و خواردنی خێرا بخۆیت و بە مناڵەکەت بڵێی نابێ بیخۆی کاتێک ئەوە بینێ تۆ سەیرەکەی زەڵاتە لەگەڵ هەموو ژەمێکا هەیە خۆت خواردنی تەندروست دەخۆی ئەچیتە شوێنێک دایکەکە یا باوکەکە ئەڵێ من ئەوە ناخۆم ئەوە باش نییە بۆ تەندروستیم بێگومان مناڵەکەش چاو لە تۆ ئەکا بەڵام کاتێک کە خۆت پێشەنگێکی باش نی سەیرەکە هەموو شتێک کە خۆی گوێ نایتێ لە چەوری و لە شیرینی و لە ساردی وینەکە دایمە لەسەر خواردنەکە دانراوە بێگومان ئەویش چاو لە تۆ ئەکا و ناشتوانی پێی بڵێی چونکە تۆزێک دووڕوویی دەرەکەوی لە قسەکانتا ئەمە زۆر زۆر گرنگە و زایدەن ئەوەی کە وەکو وتم ڕۆشنبیری تەواو وەرگرن لەسەر ژەمەکان لەسەر پێکهاتەکانی لەسەر پێکهاتەی خواردن چونکە ئێمە پێنج شەش پێکهاتەی سەرەکیمان هەیە ڕاستە ئێستا من گۆشت و هێلکە و ئەمانە زۆر زۆر بە باش ئەزانم چونکە پڕۆتینێکی زۆر زۆر باشی تیایە بەڵام ئەگەر تەنانەت تۆ ئەمانەش بە تەنیا بەی بە مناڵەکەت لەگەڵیا هیچ سەوزە و زەڵاتە و هیچ سەرچاوەیەکی فایبەر نەی بە مناڵەکە هیچ لەگەڵیا نیم لەبەرئەوە زۆر گرنگە خواردنەکانمان متەنەوع بێ من هەموو جارێ هەتا لە چاوپێکەوتنەکانا ئەڵێم هەر هەر قاپێک ڕەنگاو ڕەنگ بێ ئەوە نیشانەی تەندروستیەتی یانی کاتێک کە تۆ گۆشتت داناوە برنجت داناوە سەوزەت داناوە زەڵاتەت داناوە ئەمە نیشانەی تەندروستی قاپەکەتە یانی حتا ئێستا ئێمە ئەڵێین بۆ نمونە ئەڵێین کاربۆهێدراتەکان زۆر زۆر خراپن بەڵام ئەوانیش بە بڕێکی باش ئەتوانن تەندروست بن یانی ئێستا ئێمە ژەمی سەرەکیمان زۆربەی برنجی تیا گەر خواردنی کلاسیکی ماڵی کوردی ئەوە بکەین برنجە شلەیە گۆشتە زەڵاتەیە ئەمانە زۆر زۆر تەندروستە چونکە گەر بە وردی لێی کۆڵینەوە هەموو پێداویستیەکانی تیایە یانی برنجەکە کاربۆهێدراتەکەیە شلەکە فایبەر و سەوزەواتەکەیە کە تیایەتی ئەنتی ئۆکسیدانتەکانە زەڵاتەکە بە هەمان شێوە گۆشتەکە یا مریشکەکە ئەمەش سەرچاوەیەکی باشی پڕۆتین و چەوریەکانە بۆ مناڵەکە کەواتە ئەتا خواردنەکەم متەنەوع بێ ئەمە نیشانەی تەندروستیە بۆ مناڵەکە و خواردنێکی باشە. خۆی دکتۆر زۆر جار مناڵە بینی حەز لە خۆتەوە چێژ لە خواردنە بینی لەسەر سفرە چەنە خوا مەناکا بە خۆیان یانی ئەوە چێژی چیە بەڵام باشە ئەمە مناڵ چێژی لێ بینێ بەڵام بەداخەوە ئێستا زۆر دایک کۆمەڵی خواردن لە مناڵ ڕێگری لێکا لەوانەیە لە کاتێکا ئەم مناڵە تووشی سکچوون بووبێ بە شتێک یان بە ڕشانەوەی کێو بێ ئیتر ئەم دایکە وای لای دروست ئەبێ ئەڵێ ئەم خواردنە ئەم مناڵەم پێی ناکەوێت لە کاتێکیشا گەر گۆشت بێ وەکو بەڕێز ئاماژەی پێی کاربۆهیدراتەکان بێ سوودی هەیە بۆ مناڵ چونکە پێویستی بە گەشەیە تا چەند گرنگە لەسەر ئەوەی کە شتێک لە مناڵەکە ڕوویا تۆ پەیوەستی نەکەی بە خواردنێکەوە کە لە مناڵەکەتی قەدەخە بکەی پرس بکرێت و بزانی ئەم مناڵە لەوانەیە کێشەیەکی کەی هەبووبێ، سەرمای بووبێ یان شتێکی کەی هەبووبێ، ئەویش پزیشکی وەکو ئێوەی بەڕێز دەتوانێت یەکلایی کاتەوە. مەبەستە سەرەکیەکەی من ئەوەیە هەمەڕەنگی خۆراک بە منداڵ بەڵام بە ڕێژەیەکی کەم و دایم خۆریش بێت بۆی گەشەیەکی باشی هەبێت. ئەمە چەند ئێمە گرنگە. لەبەر ئەوە ئەڵێین یانی ئێمە خۆی حەتا نەک ئێمە ڕێنمایە جیهانیەکان و ئەوانە داناوە کە مناڵ بە شێوەی بە تایبەتی لە سەرەتاکانی تەمەنی و ساڵی یەکەم بە شێوەیەکی تەنزیمی سەردانی پزیشکی پسپۆڕ بکات چونکە تۆ شەرت نییە مناڵەکەت نەخۆش بێ و تای بەرز بێ و بڕشێتەوە ئەنجا بچیتە لای پزیشکی پسپۆڕ کاتێک کە ئێمە ئەڵێین سەردان ڕێگولەکان ئەوەیە یانی تۆ کێشی مناڵەکە چێکەکەی بە عام حەتا ئەوەی کە سەیری دایکەکەی بکات چۆن هەڵەسێکەی پێگرێ کەی دانیشێ هەمووی ئەکەی و لە کاتێکا کە یەعنی پیا چوونەوە بە خواردنەکانیا کەی کەی دەسی کردوە بە خواردن چیا تێ دایکەکە کاتێک کە غەڵەتێ هەبێ زوو فریای کەوی پێش ئەوەی بێ بە نەخۆشی لەبەرئەوە زۆر زۆر گرنگە کە دایک و باوکان مناڵەکانیان پیشانی پزیشکی پسپۆڕ بەن نەک لەو کاتەی کە تەنها نەخۆشە بگرە لە کاتە باشەکانیا بۆی فریا بکەون پێش ئەوەی نەخۆش بێ. وەکو ئەوەش کە وتت یەعنی ئێمە ئەڵێین بۆچی مناڵ داوای خواردنی خێرا ئەکا یان داوای ئیندۆمی و جپس ئەکا دا ئەو شەری ئەمە جۆرێکە لە بزنس یەعنی ئێمە شەریکە من ئەگەر خۆم بزنسمانێ بم یان ئەوەیەک کاتێک کە جپسێ دروست ئەکەم گەورەترین هەوڵێم ئەمە بە جۆرێک وای لێ بکەم کە مناڵ پێی مودمن بێ و داوای زیاتر بکا ئەمە جۆرێکە لە بزنس یانی وا کراوە کە ئیش لەسەر مێشکی مناڵەکەی تۆ بکا حەتا بە شێوەی ڕەسمی سەر جپسەکە بە شێوەی ڕەنگەکانی ئەمانە هەمووی ئیشی لێ کراوە بە تەفسیل بۆی ئەم مناڵە داوای زیاتر کا. ئەو سۆسانەی پێوەیە کات ئەو چێژەکەی سۆسان چەند ناڵێم یانی ڕایکێشن حەتا خوێکە شتێک هەیە پێی ئەڵێن bliss point ئەمە خاڵێکە کە تۆ خوێ و شەکر بە ڕێژەی ئێستا بۆ نمونە من ئەگەر. خۆم کەوچکێ دوو کەوچک شەکر بخۆم ڕەنگە نەتوانم بڕێکی زیاتر بخۆم بەڵام کاتێک ئەم شەکر و خوێیە بە شێوەیەک تێکەڵ ئەکەن و بە شێوەیەکی لێزانانە مادەی بۆ زیا ئەکەن کە مێشکی من لەوانەیە بتوانم شەش قاتی ئەو حەدەی کە ئاسایی ئەتوانم بیخۆم بیخۆم و داوای زیاتریش بکا مێشکم ئەمانە هەمووی ئیشی لەسەر کراوە لەبەرئەوە باشترین شت ئەوەیە کە تۆ بتوان تا بتوانی نەیەڵی مناڵەکە زۆر بخوا چونکە کە خواردی کە بەمە ڕاهات لەو مەرحەلە بە تایبەتی سەرەتاکانی مێشکی وا ئەزانێ ئەمە خواردنی ئاساییە یانی لەوانەیە بالعکس ئەو کاتە کە تۆ خواردنێکی تەندروستی یەتی ئەڵێ ئەمە چیە زۆر بێ تام و ناخۆشە بۆ چونکە مێشکی ڕاهاتوە بەم بڕە زۆرە لە خوێ و لە شەکر و لە بۆن و تام کە زیاد کراوە بۆ خواردنە دەستکردەکان کاتێک کە خواردنە natural ەکەی تێ زۆر بە بێتامی ئەبینێ لەبەرئەوە زۆر گرنگە تۆ خواردنە natural ەکە لەسەر سفرە و لە ماڵەوە و لە سەلاجەت و لەسەر مێزت و لەمانە هەبێ بۆی کە ئەوەشی خوارد جارجار زۆر کار نەکاتە سەر تام و بۆن و بەرکەوتنی مناڵەکە و توانای مناڵەکە بۆی ڕابێ لەسەر خواردنێکی تەندروست. باشە دکتۆر نیگا بێگومان هەموو دایک و باوکێک هەوڵ بۆ ئەوایە باشترینەکان پێشکەش بە مناڵەکەی بکا زۆر دایک و باوک هەیە ئەڵێ خواردنی هەمە جۆری ئێمە ئەو خواردنانی کە تەندروستە ئەیەم بە مناڵەکە بەڵام لە کاتێکا کە پشکنینی خوێن بۆ ئەم مناڵە ئەنجامە سەرەکا ڤیتامینەکانی کەمە ئاسنی کەمە، خوێنی کەمە، ئەی ئەمە هۆکاری چیە؟ ئەمە پەیوەندی بە چیەوە؟ ئەمە هەر کێشەکە لەوەیە کە سیستمێکی خۆراکی باشی نییە یاخود چیتر هۆکارە بۆ ئەم بابەتە؟ چونکە ئەمە کێشەی زۆر مناڵە بەڕاستی ئێستا. ڕاست دەکەی زۆر زۆریش، بەڵام ئەتوانم ئەویش بڵێم دایکەکە ڕەنگە ڕێنمایی تەواوی وەرنەگرتبێ. ڕاستە خۆی ئەڵێ هەموو شتێکی ئێمە، بەڵام ئەگەر کاکە پێداچوونەوە ئەکەی بۆ نموونە ئەڵێ وەڵا گۆشت دەخوا، ئەڵێم ئەی چا ناخواتەوە ئەڵێ بەڕ وەڵا هیوایەتی چا ئەڵێی جگەرە کێشە هەموو ڕۆژە دانیشێ چا خواتەوە سەیرەکەی مناڵ هیچ پێویست ناکات چا بخواتەوە چونکە چاکە ڕێگەی هەڵمژینی ئاسنەکە ئەگرێ یان بۆ نمونە ئەڵێ وەڵا شتی هەموو شتێکە خوا بەس میوە زۆر زۆر باشە خوا بەڵام ئەڵێم ئەی گۆشت و هێلکە ئەڵێ نایخوا ئێ بێگومان ئەو کاتە کەم خوێن و کەم ئاسن ئەبێ ئەمانەش خۆی لە خۆیا جارێ کە مناڵێک کەم خوێنە تەنها ئەوە نییە کە خۆی کەم خوێنە وانکە ئارەزووی بۆ خواردن نامێنێ شتی خراپی زیاتر حەز لێ بێ بیرکردنەوە و مێشکی حەتا ئێستا دەستپێکی خوێندنە سەیرەکەی لە پۆلا یعنی توانای تەرکیزی زۆر زۆر کەمە بێ مناڵێکی هێواشە بێ کەم خەبەرێ بێتەوە لە خەو درەنگ خەوی لێکەوێ mood ی باش نابێ ئەمانە هەمووی دەرەنجامی لاوەکی ئەو کەمی ئاسن و ڤیتامینەیە لەبەرئەوە یەکەم ئەوەیە کە پێداچوونەوە بکەن بە چۆنێتی خواردنەکان پێکهاتەکانی وەکو وتم هەمەجۆر بێت چونکە لە هەموو ڕوویەکەوە تیابێ یانی کالیسیۆمی تیابێ ڤیتامین دی تیابێ زینکی تیابێ ئاسنی تیابێ ئەم مادانە سەرچاوەکانی cover ی هەموو شتێک بکات نەک تۆ لە ڕوویەکەوە زۆر باش بی بۆ نمونە میوە و شتی زۆر باشایەتێکە لە ڕووی fiber و لەوانەیە هەندێک ڤیتامین و کانزاوە باش بێ بەڵام سەیرەکەی سەرچاوە پڕۆتینیەکان و سەرچاوانەی کە ئاسن و زینکۆوانی تیا زۆر کەمیاتێ ئەبێ هەموو شتەکانی تیابێ و دووەم هەنێ مناڵ هەیە خۆی لە ڕووی جیناتەوە چۆن ئەڵێی توانای ئەوەی هەیە کە تووشی نەخۆشی بێ یان کەمی ڤیتامینی هەبێ ئەوانە ڕەنگە خەتای دایک و باوکەکە نەبێ و پێویستی بە لە چارەسەر. کاتێکا مناڵ کە ڤیتامینێکی کەمە بێ ئاسنی کەمە بێ یاخود هەر بابەتێکی تر لەوانە ڕاستەوخۆ دایکەکە ئەگەر بێت و پزیشکیش بۆی نەنووسیبێ ئەچێت بۆ یەکێک لە دەرمانخانەکان ئەم جەلیانە هەیە وەکو جەلی وایە بۆ مناڵەکە یەکڕێت بەکاری ئەهێنێ بەڕای تۆ ئەمە تەندروستە یاخود نەخێر تۆ ئەگەر هەوڵ بەی سیستمێکی خۆراکی گونجاو بۆ مناڵەکەت دانێی لە ڕێگای خۆراکەوە ئەم ڤیتامین و ئاسن و خوێنەی بەرزکەیتەوە باشترە. بێگومان ڕۆ natural ەکە زۆر زۆر باشترە یانی ئەوەی کە تۆ بە شتی سروشتی و بە خواردن و بەوانە ئاگات لێ بێ تەنزیمی کەی ئەوەی کە تۆ وتت زۆر زۆر باوە یانی ئەتوانم بڵێم لە سەیا 80 و نەوەی ئەوەی کە یەتە لای ئێمە پێشتر لە دەرەوە هیچ نەبێت جەلی بۆنێ شروبێ شتێکی پێ تاقی کردۆتەوە یان بۆ باوە ئەڵێ وەڵا خوشکەکەم براکەم لە بەریتانیا لە دەرەوەیە بۆی ناردۆتەوە ئیتر وازان ئەوەی ئەوێ زۆر زۆر باشە و زۆر perfect ە هەنێ جار سەرەڕای ئەوەی ئێمە چارەسەریشی بۆ نووسین لەگەڵ ئەوەی ئێمەش ئەوەیەیاتێ ئەمەش خەتەرێکی زیاترە چونکە من کاتێک کە چارەسەرێ بۆ نەخۆشێکە نووسم ڤیتامینی بۆ نووسم یا شروبێکی بۆ نووسم حسابی ئەوە کەم کە ئەم مناڵە هیچی تر ناخوا ڕەنگە ئەوەی من ڤیتامینێکی تیابێ کاتێ ئەویش کە خۆی لە دەرەوە شتێکی تریاتێ ئەم ڤیتامینە بە تایبەتی هەنێ لە ڤیتامینەکان A و K و E و D ئەمانە لە چەوری خانەکانە خەست نەبن یانی ئەگەر تۆ بە ڕێژەیەکی زۆر بیخۆی ڕەنگە بێتە هۆی ژەهراوی بوونی مناڵەکە لەبەرئەوە ئەمە شتێکی ئەتوان بڵێم گاڵتە نییە دایک و باوکان بە سەرزارێکی وەری نەگرن یەکەم تا بتوان بەبێ پرسی پزیشک دەرمان بەکار نێنن هەنێکیان خۆشبەختانە ئەوانەی دەرەوە کە پێوترێ over the counter یانی کە لە دەرەوە بەردەستە بۆ هەموو کەسێ توانێ بیکڕێ بڕی زۆر زۆر کەمی تیا یانی بڕی پێویستی چارەسەر نییە لەبەرئەوە کاتێک کە ئیخوا سیرەکەی زۆربەیان خۆشبەختانە زەرەرێکی پێ ناگەیەنێ بەڵام تۆ ئەگەر یەی بە مناڵەکەوە تەوێ چارەسەر وەرگری ئەبێ یەکەم بڕی پێویست وەرگرێ و کاتێک کە ئەچیتە لای پزیشکە ئەم پزیشکە لەوانەیە یانی حسابی تەواوی کردووە بڕی پێویستی چارەسەری یاوەتێ بۆیە کاتێک کە تۆ بڕێکی زیاتری هیتێ زەرەر لە مناڵەکەت تێی لەبەرئەوە لە هیچ کام لەم باشە حاڵەتانەیا باش نییە کە بەکاری دکتۆرە بەرن. زۆر جار بۆ نمونە خواردن خۆی چێژە کە چێژە لێ بینی سوودی لێ بینیت بێگومان. بۆ مناڵ زۆر جار من خۆم بینیومە بە چاوی خۆم یانی دایکەکەم بینیوە مۆبایلەکەی بە دەستەوەی مناڵەکە. کەوچکەکەی کا بە دەمام چاوی لەسەر مۆبایلەکە یاریەکە زۆر جار ئەڵێ مناڵەکەم لاوازە ئێ مناڵەکە و چێژ لە خواردنەکە نابینێ یاخود کەوچکەیەک دوان سیان یەیتێ مناڵەکەی تر نایخوا بەڵام کە مۆبایلەکە دوای دە دەقە دانێ داوای شەربەتێکی پاکتەکەت لێکە کە بڕێکی زۆری شەکری تێدایە کە زیانی چەند گرنگە فێری ژەم بکەین بۆ مناڵ یانی ژەمەکانی فێر بکەین یانی لە کاتی خۆیان نانی باشی بەیتێ لە کاتی خۆیان بێڵ بێڵین بجوڵێت یانی جوڵانن بۆ مناڵە چەند گرنگە کاتی خۆیان بیخەوێنین ئەمانە تا چەند کاریگەری هەیە بۆی کە مناڵە سوود لەو خواردنە ببینێت. بێگومان ئەگەر ئەمەی کە تۆ وتت وەک وتم ئەبێ بە شێوەیەکی زانستیانەی تەفسیل لە سەرەتاکانی تەمەنەوە من ئێستا خۆم پزیشکی مناڵانم مناڵم هەیە بەڵام لەوە چێ بڵێم ئەگەر ئێستاش کە هاتووم قساکەم بۆ ئێوە ئەگەر یەک هەفتە تۆزێ مەشغوڵ بووم زیاد لە حەد یا سەفەرێ شتێ هەیە ئاگام لە مناڵەکەم نەبێ سەیرەکەم یەکسەر خەریکە بە لاڕێ ئەڕوا لەبەرئەوە ئەمە شتێ نییە بڵێم یەک جار بیزانیت و تەواو ئەبێ بەردەوام تۆ پرۆسەیەکی چاودێریت هەبێ بەردەوامە بەڵێ. خۆت update کەیتەوە چارەسەری مناڵەکە بکەی چاودێری بکەی کە لە شتێک ئاستەکەی زیاڕۆیی کردووە بێنیتەوە دواوە یعنی میکانیزمی جیاوازی بۆ بەڵێ. بەکاربێنی وەک وتم کارێکی ئاسان نییە بەڵام ئێمە ئەگەر بێین لە دوای ساڵەوە حساب بکەین ئێمە بە شێوەیەکی زانستی ئەڵێین مناڵ پێویست دەکات پێنج ژەم بخوا سێ ژەمی سەرەکی و دوو سوکە ژەم کاتێ زۆر زۆر گرنگە ئێستا سەیرەکەی بە تایبەتی کاتی عوتڵە من هەموو جار ئەڵێم ئەڵێم خۆشبەختترین کەس کە دەوام بکرێتەوە مەکتەب بکرێتەوە ڕەنگە پزیشکانی مناڵان بن چونکە هەموو کەسێک کە یێتە لای ئێمە ئەڵێین بۆ وەڵڵاهی دکتۆر لەوەتی عوتڵەیە درەنگە خەوێ ئایپاد زۆر بەکارێنێ خواردنی باش نییە درەنگ یان هەرچی ئەڵێین ئەڵێ بەخوا لەوەتی مەکتەب نییە ئیتر یانی دڵمان خۆشە ئەڵێین مەکتەب بکرێتەوە بۆی شتەکان ڕێک بێتەوە ڕاستە. فە ئەوەی کە مناڵ زوو بخەوێ من هەموو جار ئەڵێم عەلاقەی بە مەکتەب و نامەکتەبەوە نییە مناڵ بۆ گەشەی پێویستی بەوەیە زوو بخەوێ ڕاستە. کەواتە کاتێک کە زوو بخەو زوو هەستا ژەمەکان بەس تۆ مناڵێک یانزە و دوانزە هەستێ لە خەو بێگومان ناتوانانی فرێ تۆ دوو پێنج ژەم ژەمەکەیە. بیتێ سەیرەکەی درەنگ سەعات یانزە و دوانزەی شەو برسیە بێ دانیشێ ڕاستە. دانیشێ شتە خوا کە شتەکانی زۆربەی ناتەندروستن یانی تۆ ژەمی یانزە و دوانزە بێ چی بێ یا جپسێکە یا نەستەلەیەکە یا پارچەی کێک و کولیچەیە ئەگەر ئیندۆمی و نازانم دنیایە لە شتە خراپەکانە لەبەرئەوە ئێمە دایمەن ئەڵێین مناڵ زوو هەستێ و بەینیش ژەمە سەرەکیەکان سێ بۆ چوار سەعاتی بەین بێ بەلانی کەمەوە یانی تۆ بۆ نمونە هەشت نانی بەیانی بخوا دوانزە نانی نیوەڕۆ بخوا ئەتوانی لەو بەینەیا سێ چوار سەعاتە سناکێکە واتە سوکە ژەمێکی بەیتێ کە دوو سەعاتی بەین بێ بۆ ژەمە سەرەکیەکە چونکە گەر من بێم یانزە شتێکی سوک میوە بێ هەرچێ بێ بێم بە مناڵەکە ڕاستە خۆی میوەکە تەندروستە بەس ئەمە وای لێکا ژەمی دوای ئەوە نەتوانێ و ئیشتیهای نەبێ شتەکە بە باشی بخوا چونکە وەکو وتم چەند پێکهاتەکەی تەندروستە timing ەکەی واتە کاتەکانی لەوەش موهیمترە واتە سێ ژەمە سەرەکیەکە بەلانی کەمەوە چوار سەعاتیان بەین بێ snack ەکە بۆ ژەمە سەرەکیەکە سوکە ژەمەکە بۆ ژەمە سەرەکیەکە دوو سەعاتی بەین بێ بۆی مناڵێ لەو بەینەیا خۆی کاتی ژەم ئەبێ نیو سەعات بۆ 40 دەقە بێ ئەوپەڕی یانی کاتێک کە خواردنێکت لەبەردەم مناڵێکا دانا نەیخوارد دوای نیو سەعات هەڵیەگریتەوە هیچ offer ێکی تری خواردن نای بە مناڵەکە تا کاتی نیوە سوکە ژەمەکەی تر بۆی مناڵەکە کاتێک کە من ئەم قاپە میوەیەنم دایانێم لە سەعات دەوە بۆ دوانزە لەسەر ئەم مێزەیە دوانزە ئەڵێم وەرە نان بخۆ موستەحیلە ئەم مناڵە ئیشتیهای بۆ خواردن نەبێ کەواتە کاتێک کە نیو سەعات بۆم دانا نەیخوارد لایەبەم بۆی ئیشتیها و جوڵ بۆی مناڵەکە یاری بکا بجوڵێ و بۆ ژەمی داهاتووتر کە دوای ئەوە پێڵم وەرە نان بخۆ ئارەزووی بۆ خواردن هەبێ و بتوانێ نانەکەی بخوا. دەسەکانت دەستەکانت خۆش خۆش بێ بێ دکتۆرە دکتۆرە زۆر زۆر سپاس بۆ سپاس سپاس بۆ زانیاریەکانت. ڕێنمایەکانت سپاس بۆ ئێوە سەرکەوتوو بن. هیوادارین کە دایکان سوودیان بینیبێ لە ڕێنمایەکانی هیوام بەڕێزت. وایە هیوام وایە مناڵی هەموو لایە تەندروست بێ و دایک و باوکانیش زانیاری تەواو وەرگرن بۆی بتوانن بە شێوەیەکی زۆر زۆر تەندروست سپاس ئێمەش مناڵەکانیان دەستت بەهیواین خۆش بێ دووبارە دەستت خۆش بێ زۆر زۆر ماندوومان سپاس کردیت سپاس بۆ دەست ئێوەش سپاس خۆش بۆ ڕۆژێکی خۆش زانیاریەکانت. بۆ ئێوە.